بینرانی بەڕێز و خۆشەویستی بەرنامەی ژیانی ژیرانە کاتتان شاد لە بەرنامەی ئەم هەفتەی ژیانی ژیرانە باس لەوە دەکەین لە هەر تەمەنێک بیستەکان چلەکان یان خۆت شەستەکان چی پێویستە بیکەیت بۆ ئەوەی باری تەندروستیت بەباشی بهێڵیتەوە زۆر جار ژنان بە ڕاشکاوانە باس لە ستراتیژیەتی داراییان دەکەن نەک تەندروستی بەڵام ئەم جارە سێ ژن باس لە ستراتیژیەتی تەندروستیان دەکەن با یەکەم جار باس لە فرناندا باروسی تەمەن 25 ساڵ بکەین کە ڕۆژنامەوانی تەلەڤیزیۆنی و ئەویش دەڵێت هەڵەی ژەمپەڕاندن دەکات من حەزم لە خواردنی نیوەڕۆ نیە و نانی نیوەڕۆ ناخۆم ئەو کچوو ژنانەی نەوجەوان و لە بیستەکانی تەمەنیاندان بە بەردەوامی ژەم دەپەڕێنن شارەزای تەندروستی و ساغلەمی دکتۆر کینز کوپەر هەوڵ بدەیت ڕۆژانە 5 تا 9 جار میوە و سەوزە بخۆیت لە تەمەنی بیستەکاندا گرنگە بۆ ژنان خۆی تەندروستی باش بگرن وەکو وەرزشکردن و خواردنی باش و هەروەها بینینی پزیشکی چاو زۆر لە گرفتەکانی تەندروستی پەیوەندیان هەیە بە بەکارهێنانی ڕادەبەدەری چاو بۆ نمونە زۆر دانیشتن لە بەردەم کۆمپیوتەر و هەروەها باشیشە بە بەردەوامی سەردانی دکتۆری تایبەتمەندی ژنان بکەیت جا بابینە سەر لفیکا کاکس کە دایکە و خۆی بەتەنیا منداڵەکانی بەخێو دەکات و خوێندنی باڵا دەخوێنێت و فەرمانبەری بەڕێوبردنە لە حکومەت بە پێی پێویست ڤیتامین وەرناگرم و هەموو ڕۆژێکیش وەرزش ناکەم لە تەمەنەکانی بیستەکان و سیەکاندا زۆربەی ژنان ساڵانە 2 تا 5 پاوەند زیاد دەکەن لە ماوەی 20 ساڵدا ئەوە دەبێتە 40 پاوەند ئاگات لە شرینی بێ و ئاگاداری قەڵەوی خۆت بی هەروەها وەرزشکردن بۆ پتەوکردنی ماسولکەکان گرنگە لە تەمەنەکانی سیەکان و چلەکاندا نەک هەر دەبێت ئاگات لەوە بێت چی دەخۆیت بەڵکو چ کاتێکیش شێوەی خواردنت بگۆڕە لە سەدا 25 نانی بەیانیان لە سەدا 50 نیوەڕۆ و لە سەدا 25 ئێواران ئەگەر دەتەوێت کێشت دابەزێ ڕۆژانە بە ئاستی 1200 کالۆری خواردن بخۆ ئێستا کاتیەوە هاتووە باسی 50 و 60ەکانی تەمەنتان بۆ بکەم لە دوای تەمەنی 60 ساڵ ڕۆژانە 200 کالۆری کەمتر دەسوتێنی دەتوانیت 5 تا 6 ساڵ لە عمرت درێژ بکەیت بۆ عمری ناوەندی بەلایەنی کەم 6 ساڵ و بۆ عمری درێژتر 6 تا 8 ساڵ بۆیە دەبێت ڕۆژانە 40 دەقیقە وەرزش بکەیت و بەلانی کەم هەفتەی 4 جاریش خواردنی بەسوود بخۆ چەور و شیرین نەبێت وە دەبێت ئەو خواردنانە بخۆیت کە ڕۆژانە بەلانی کەم 1000 میلی گرام ڤیتامینی سی دی و کالسیۆمی تێدایە هەوڵ دەدەم هەر هیچ نەبێت ڕۆژانە 3 مایل ڕابکەم یاخود پیاسە بکەم نامەوێت جموجۆڵم کەم بکەمەوە کاتێک دەگەمە تەمەنی 35 ساڵ دەمەوێت هەمان جموجۆڵم هەبێت کە ئێستا هەمە و دواتریش کە دەگەمە تەمەنی 45 و 55 و هەروەها 65 ساڵیش هەر بەو شێوەیەش شەڕی پیربوون دەبێتەوە دکتۆر کوپەر دەیەوێت هەموو کەس بزانێت کە ڤیتامین دی زۆر گرنگە و دەڵێت توێژینەوەکان سەلماندوویانە کە ڤیتامین دی یارمەتی دەدات لە پێشگرتن لە 17 جۆر لە شێرپەنجە لە ناویاندا شێرپەنجەی ڕیخۆڵە و هەروەها مەمەک ئازیزانم بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەم هەفتەی ژیانی ژیرانە هەر شاد و سەرکەوتوو بوون